سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت. هاتووینە تا فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر پاش ئەوەی لەلایەن چەند گروپ و چەکدارێکەوە کە چاویان بە ئاوەدانی و بوژانەوەی هەرێمی کوردستان و ئەو گەشانەوەی کە لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەیە هەڵنایەت چەند موشکێک ئارستەی ئەم فڕۆکەخانەیە کرا. هاتووین بزانین ژیان لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر چۆنە، گەشتەکان بە چ شێوەیەکە، سەبارەت بە هاتنی ڤایرۆسی گۆڕاوی کۆرۆنا کە وەکو لە ڕۆژانی ڕابردوو وەزای تەندروستی ڕایگەیاند کە ئەم ڤایرۆسە گەیشتۆتە هەرێمی کوردستان، بزانین رێوشوێنەکان بە چ شێوەیەکە، سەبارەت بە جەوازات ئەو کەسانەی کە دەیانەوێت بە قاچاق بچنە دەرەوەی وڵات، پاسەپۆرت لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر چۆن مامەڵەی لەگەڵ ئەم کەسانە کردووە. بە شێوەیەکی گشتی دۆخی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرتان بۆ دەخەینە ڕوو. گەشتێکە لە کاتژمێر دوو دەقا فڕۆکەیەکی ئیماراتیە، گەشتیاران ئاو نیشتیمانیانی هەرێمی کوردستان دەباتە ئیمارات. ئەمە سێ کەسە نێرکوانە دەیانەوێ بچنە ئیمارات. تۆ خەڵکی هەولێری؟ خەڵکی هەولێرم. باشە، پێم بڵێ تۆ دەچیە ئیمارات؟ بەڵێ. بۆ کەسابەتی یان بۆ کەسابەتی و لە بۆ گەشتیش هەر دوچە. باشە، پێشتر سەردانم دەکرد یان یەکەم سەفەر؟ بەڵێ، زۆر سەفەری دووەم کردی. زۆر؟ بەڵێ. باشە، پشکنینت کردووە؟ پشکنینم کردی. بەڵێ، هەر سێکمان پشکنینمان هەیە. ئەو پشکنیانەی لە کوردستان دەکرێت لەوێ دەیخۆ؟ لەوێ وەڵاهی ئەوەی نازانم، باز لەوە ئێرەمان کردێ، نازانین لەوێش کە بگەڕێنەوە دەیەوێ یان نە. بۆ چەند ڕۆژی ئەو پشکنینە؟ 48 سەعات. 48 سەعات؟ بەڵێ. کەوایە تو چەند سەعات کە دەگەیتە ئیمارات؟ سەعات دوو بڕۆ تەقریبەن پێنج، چار و نیو دەگاتێ. چار و نیو؟ بەڵێ. باشە، فڕۆکەخانەی هەولێر چۆن دەبینی بەوەی کە دەڵێی زۆر گەشتم کردووە؟ وەڵای فڕۆکەخانە چی خۆشە و مورتاحم لێ. مورتاحی؟ بەڵێ. رێوشوێنەکان باجی ماز بوتە هەمووی؟ بەڵێ. پێت باشە. بەڵێ، دەستیان. تۆش سەفەر دەکەی، وانییە؟ بەڵێ. دەچێ چێندر؟ دەچینە دوبەی. یەکەم جارتە؟ یەکەم جارم. بەڵێ. پشکنینت کردووە؟ پشکنین ما کردووە. بەڵێ. ترسن لە ڤایرۆسی کۆرۆنا هەیە لەوەی کە ئەوە بیتن یان بەخۆی فاسەکەیە؟ وەڵا بەڵێ، ترسمان هەیە، بەس فاسەکە پێ دەڵێ پاس 48 سەعاتی کۆرۆنات هەیە یان نیتێت؟ هەیە یان نیتێت؟ بەڵێ. بۆ گەشت دەچی وانییە؟ بەڵێ، بۆ گەشت. بۆ خۆشی؟ بەڵێ، هەبوو پیاسی. لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ئەمڕۆ وەکو دەبینین پێنج گەشت هەیە لە کاتژمێر دوو دەقە دەست پێ دەکات تا وەکو کاتژمێر دە و چارەگی شەو. کەمێک بەر لە ئێستا گەشتی فرانکفورت هەبوو بۆ ئەڵمانیا، لە هەولێرەوە بۆ ئەڵمانیا، واتە گەشتەکان بۆ ئەوروپاش بەردەوامە دوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. شارقا هەیە، عمان هەیە، بەغداد هەیە، بەغدا هەیە، دەوحا هەیە، بەغدا هەیە، واتە ئیمارات هەیە، عێراق هەیە، ئوردنیش هەیە. پێم وایە کاک سلێمان بەرپرسی ئۆپەرەیشنە لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر، با بزانین ئەم ڕووداوەی کە لە چەند ڕۆژی ڕابردوو ڕوویدا هیچ کێشەیەکی دروست کرد لەسەر گەشتەکە؟ لە هەمان ڕۆژدا لە کاتی داخستنی فڕۆکەخانە لەبەر سەلامەتی گەشتیار و گەشتەکان بۆ ماوەیەکی کاتی فڕۆکەخانە داخراوە. ئەو گەشتانەی کە لەو ماوەیەدا هەبوون تەنها ئەو گەشتانە تاخیربوونی بەسەر چەند کاتژمێرێک بوو، بەڵێ، دوای گەشتەکان گەڕانەوە باری ئاسایی خوان. فڕۆکەخانە هیچ زەرەر و زیانی بەرکەوت؟ فڕۆکەخانەی گەشتیاری نەخێر نەهیچ هیچ مشکلێکی نەبوو. گەشتەکان ئاسایی بوویەوە؟ بەڵێ، گەشتەکان ئاسایی بوونەوە و لە ئێستاشدا گەشتەکان بەردەوامن و 24 کاتژمێریمان هەیە. گەشتەکان لە هەفتەیەکدا 170 و 180 گەشتی چوون و هاتنمان هەیە. باشە، کەوایە لە ماوەی هەفتەیەکدا 170 گەشت تا وەکو 180 گەشت لە نێو فڕۆکەخانەی هەولێر بەردەوام ئەو گەشتە هەیە. فڕۆکە دەچێت لە وڵاتانی ئەوروپا و ڕۆژهەڵاتی ناوەڕاست، فڕۆکە دێتە نێو هەرێمی کوردستان. ئێستا هاوڵاتی عێراقی، هاوڵاتی کوردستانی، هاونیشتیمانی دەتوانێ سەفەر بکات ئەو گەشتە هەیە یان سەفەر بسێتە دەرەوەی وڵات؟ بەڵێ، گەشتەکان بەردەوام، بەڵام هەندێک ئیجراعاتی پێویست کە هەیە وەکو پی سی ئار تێست لە هەندێک وڵاتدا پێویست دەکاتن و لە کاتی هاتن پێویستی بە پی سی ئار تێست ئەو ئیجراعاتانە زیاد بووە لەبەر هەبوونی نەخۆشی کۆرۆنا و ئیجراعاتەکان زیاد بووە. گەنە گەشتەکان بەردەوامن و هەر کەسێک کە
بجوری اولاتی که بوده رو بجوری اجرات کند دتوانی گشتکانی خوی برداوم کرد. باشه پیشتر زوربی ولاتان برداوم گشتانه بود به نسبت ترکیه برداومه است گشت. بله گشتکان برداوم. ایران ایران گشتمان نیست. پیشتر نبود یعنی است. پیشتر هبو است وستا و لبر اپریشنال ریزانوار و لبر موضوعی کوویدی. باشه سوریاش برداوم. سوریاش برداوم گشتکانه گشتکانش لیستا دا پنج بو شش گشت. انجام داده ل هفته ایک دا گشتکان به هفته نه دوای سپیشال دکم. لنیو ام فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بە سەدان کەس دەخوازێت لە ڕێگای جەوازی ساختە ڤیزەی ساختە بچێتە دەرەوەی وڵات. ئێمە لە بەڕێوەبەرەتی ئیقامە و جەوازاتی لەنێو فڕۆکەخانەکە باس دەوە دەکەن لە ساڵی پار و ساڵی ڕابردوو لە هەردوو ساڵدا زیاتر لە 200 جەواز دەستی بەسەردا گیراوە ڤیزەی ساختە. خەڵکێکی زۆری بیانی خەڵکی دەوروبەر سووری ئێرانی تورکی دەیانەوێت لە ڕێگای فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بچنە ئەوروپا. بەسەرهاتی یەکجار زۆر هەیە. لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک بڕیاری تازەی وەزارەتی ناوخۆ هەیە کە هەندێک جار هاوڵاتی هەرێمی کوردستان بێئاگان لەوەی کە ئەگەر ڤیزەی شنگنیشیان هەبێت ڕێگا نادرێ بچنە دەرەوەی وڵات. زۆری ئەم ڤیزەیە چ زۆرێکە و ئەوانەی کە لە دەرەوەی وڵات ینی حکوومەتی هەرێم قەدەغی هاتنی 20 وڵات یعنی هاوڵاتیانی 20 وڵاتی قەدەغە کردووە بێنە نێو هەرێمی کوردستان. ئێمە بەرچاوڕوونی و زانیاری زیاتر لە مقدەم ڕزگار ئەفەندی بەڕێوەبەری ئیقامە و جەوازات فڕۆکەخانە وەردەگرین. کاک ڕزگار، ئێستا گەشتەکان چۆنە؟ خۆت دەزانی بڕیارێکی وەزارەتی ناوخۆیە، رێوشوێنی تازەیە، چێ دەتوانێت سەفەر بکا، چێ دەتوانێت سەفەر نەکا؟ سەبارەت بە بەیانی ژمارە یەک ساڵی 2021 کە لە پازدەیەکی 2021 دەرچوو دیارە لەلایەن بەڕێز وەزارەتی ناوخۆ کۆمەڵێک بڕیارەنووی دەرچوو سەبارەت بە گەشتی هاتن. ئێمە باسی هاتن دەکەین. هەڵگرانی ئەوانە کە بە ئەسڵ عێراقینە بۆیان هەیە داخلی هەرێمی کوردستان بن بە حوکمێکە وڵاتی خۆتیان، بەڵام هەڵگرانی پاسپۆرتی بیانی یاخود بڵێن کە بە ڕەسەن عێراقی نین کۆمەڵێک یاسان ئێستا تەدبیق دەکرێتن. چند دەتوانن کە بینە هەرێمی کوردستان ئەوانن کە بڵێ هەڵگرانی پاسپۆرتی دیبلۆماسی، هەڵگرانی پاسپۆرتی UN یاخود بڵێ شاندە ڕەسمیەکان یاخود ڕێکخراوە ناحکومی نێودەوڵەتیەکان. بەڵام 20 وڵات قەدەغە کراوە. بەڵێ، ئەگەر هاتوو ئەو 20 وڵات هەڵگرانی پاسپۆرتی ئەو 20 وڵاتە یاخود هەر گەشتیارێک بەو وڵاتانەش بیەوێ بێتە هەرێمی کوردستان کە ژمارە 20 وڵاتە لە بەیانی ژمارەیەک باس کرێت. گرنگترین وڵاتەکان بەریتانیایە؟ بەریتانیامان هەیە، ئەڵمانیا هەیە، هۆلەندیا تێدایە، بەلجیکای تێدایە. گرنگترین بەریتانی کە زۆرترین کێشە بۆی مەدروست کردووە. باشە، هەندێک لە هاوڵاتیان لێیان دەکردیان گۆکا کە ڤیزە شنگن ماوە گرتووە ڕێگا نادرێ. ئەمە ئاساسی هەیە؟ بەڵێ، ڤیزە شنگن تەنها لە یەک باردا ڕێگەی پێنەدەن گەشت بکات. ئەگەر هاتوو هەڵگری ڤیزە شنگنی تایپی سی بی، تایپی گەشتیاریەوە، بەڵام ئەگەر هاتوو هەڵگری ڤیزای تایپی دی کە وەکو ئیقامەی تەعامل لەگەڵ دەکەین، ئێمە ڕێگەیان گەشتیان پێدەین. یاخود هاوڵاتیەکی عێراقی ئەگەر هاتوو موقیمی ئەو وڵاتانە بێتن، ڕێگە گەشتیان پێدەدەن بەبێ کێشە. باشە، هەوڵ دەدرێ ڤیزای عێراقی ساختە بکرێ خەڵکێک لە دەرەوە بیەوێ بێتە کوردستان؟ وەکو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر زۆرترین مەحاولات ساختەکردنی ڤیزەی وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستانە. بەڵێ، ئەوان وەرەقەیەکی ملەوان وا دەزان لە سیستەم لە لای ئێمە نییە، بەڵام نازانن هەموو زانیارێک لە لای ئێمە هەیە. نزیکەی پار نزیکەی 80 کەیسمان هەبووە لەسەر بابەتانە بن کە دەیانویست بە ساختە داخلی هەرێمی کوردستان بن. لە 2019 نزیکەی 180 کەیسمان هەبووە، 180 لە 200 کەیسمان هەبووە دەیانویست بە ساختە داخلی ناو هەرێمی کوردستان. ئەوە خواست زۆرە لەوەی خەڵکێک بێتە کوردستان. بەڵێ، بەتایبەتی هەڵگرانی پاسپۆرتی سووری زۆر کێشەمە لەگەڵیان هەیە. هەڵگرانی وڵاتانی بڵێ وڵاتانی وەکو بەنگلادیش و ئەتیوپیا و نیجیریا ئەوانە زۆر دەیانەوێت بن، بەڵام لەبەر سیستەمەکە سیستەمێکی زۆر پێشکەوتووە. ئێمە دەست بەسەر هەموو ڤیزەکان دەزانین. قاچاقچیەکتان دەست بەسەر گرت لە نێو فڕۆکەخانە، ئەمە چۆن بوو؟ ئەوە لە گەشتی ڕۆیشتن بوو. بەڵێ، گەشتی هەڵگری پاسپۆرت یەک لە وڵاتەکانی دەوروبەر بوو. دەیویست کەسێکی منداڵێکی ئێرانی بەڕێگە ساختە لێرە گەشت بێکات بە وڵاتی ئەڵمانیا، بەڵام خۆشبەختانە لەلایەن ئەفسەریانی بنکەکەمان دەست هەم کەیسەکە ئاشکراکەرەوە هەم توانیمان دەست بەسەر ماڵ مونکتری ئەو کابرێ خۆش بگرن و کابرەکە لەلای خۆمان دەرجی کرا. باشە، لەم قۆناغی ئێستادا کە
کارانتین هەیە لە زۆر شوێن ڤایرۆسی گۆڕاوی کۆرۆنا هاتۆ تا ئاراوە لەگەڵ ئەوەشدا خەڵکێکی زۆری بیانی بە تایبەت تا وڵاتیانی وڵاتانی دەوروبەر خواستی ئەوان هەیە بێنە هەرێمی کوردستان ئێستا زۆرترین هاوڵاتی کە بێنە هەرێمی کوردستان هاوڵاتی سوورین بەڵام ئەوانەی کە لێرە دەجیر کراون زۆر جاران کاری ساختەیان کردووە هاوڵاتیانی دەوروبەری هەرێمی کوردستانن مەبەستیانە ڤیزەیەکی ساختە دروست بکەن لێرە بە شێوەیەک لە شێوەکان دەرباز بن بچنە ئەوروپا بەڵام وەکو مقدەم ڕزگار باسی لێوە کرد چاویان کراوەیە لە ماوەی ڕابردوودا بە سەدان کەیسی لەم جۆرەیان دەست بەسەرداگرتووە و ئەو کەسانەشی ئەم کارەیان کردووە ڕادەستی دادگاکانی هەرێمی کوردستانیان کرد. نمونەی بەشێک لە جەوازەکانی وڵاتانم لەبەردەستە کە لێرە دەستی بەسەردا گیراوە جەوازی وڵاتی ڕۆمانیا، جەوازی سوید، جەوازی عێراقی، ئەمەش یەکێکی دیکەیە، جەوازی بەریتانی، جەوازی جمهوریە العەرەبیە سوورییە کە وایە ئەمە نمونەی کۆمەڵێک لەو جەوازانێ جەوازی زۆر تەسویر کراوە بەڵام سەیریانی سوید، بەریتانیا، وڵاتانی ئەوروپی جەواز ساختە کراوە ئەمە کۆمەڵێک ئامێرە کە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە دابین کراوە بۆ کەشفکردنی ئەو جەوازانەی کە ساختەن یعنی بە وردی سەیری بابەتەکە دەکە هەندێک جەواز بە چەندین پارەی دیاری کراوە یعنی پارەیەکی زۆر کراوە بۆ ئەوەی کاری ساختە لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر نەکرێت چونکە جەنابی مقدەم ڕۆیشتنی کەسێک بە ساختە بچێتە دەرەوە تەسیر لە سومای ئەو فڕۆکەخانە دەکەن نەکسەری هەرووی ئی فڕۆکەخانە ئی وڵاتەش ئەگەر هات و کێسەکان زۆر بکرێتن لەوانی ها فڕۆکەخان دابخرێتن یاخۆت ئەو هێڵی ئاسمانەکە دابخرێت بڵێن کە تۆ بوتە سەبەبی کە ئەهم گەشارەندین وای بگرنەوەە ئەو بەسەر زۆر زۆر گرنگ کە تاکو بتوێن هەم سومای وڵاتەکە و هەم ئی فڕۆکەخانە هەم ئێدانەکە بپارێزین ئێمە باشە تا ئێستا فڕۆکەخانەی هەولێر لە پلەی کەمەکان ئەحەمدلا زۆر باشە پێم بڵێ هەر جەواز تەزویر دەکرێت تۆ پێم وایە ئیقامەش لەبەردەست ناوەڵە باج و باست کرد کاتی نشینگەی بەڕێبەرەتی نشینگەکان پارێزگەکانی هەرێمش ئەسە دیارێکی نوێ پیدا بووە بەهۆی ئەوەیە هەر گەشتیارە غەرامێکی زۆری لەسەرا فەدەرۆن ئەوانە بە شێوەیەکی ساختە دروست دەکەن چونکە ئەمە بەخۆی بە ڕێگەیەکی ئامریکی ینی سیستەمێکی پێشکەوتی پاڵپەشی دەکرێت و ئەو هاویانە زۆر پێشکەوتووە ناتوانن دروستی بکەن ئەوان وا دەزانن کە دەتوانن گەش بکەن دەستمان بە یەکجا ژمارێکی زۆر لەوانە داگرتووە ینی کارتی نشینگەی هەرێمی نشینگەی بەڵێ یعنی خەڵک ئیش لەسەرەوە دەکات مە تەزویر بکەم بەڵێ خەڵک زۆر ئیش لەسەرەوەی دەکات چونکە بۆ نمونە گەشتیار هەیە غەرامێکی گەلک زۆری لەسەرە بە دەیەوێتن بۆی دروست کە تاکو بتوان لە ئێمە دەرباز بێتن باشەوە زۆر بێ ئەو هاوڵاتیانە هیچ وڵاتێکن ئەوانەی کە ساختە دەکەن گشت دوو هەلبەکە باسم کە نیپاڵیمانێ بەنگلادێشیا سووریە زۆر کێشوانمانێ ئەوانەی کە غەرامە یاخۆ پێبژانی ماڵی زۆریان لەسەری هەیە لە نێو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر رێوشوێنەکانی تەندروستی یعنی گرنگترین فاکتەرن بۆ ئەوەی تەندروستی خەڵکی کوردستان بپارێزرێت لێرە وەکو بەرپرسان لە فڕۆکەخانەی نێودەوڵەتی باسیان لێوە کرد ڕۆژانە زیاتر لە هەزار هاوڵاتی خەڵکی بێگانە گەشتیار لەم دەرگایەوە داخلی نێو هەولێر دەبن داخلی نێو هەرێمی کوردستان دەبن یەکەم فلتر کە بۆ ئەوەی پشکنینی سەلامەتی ئەو گەشتیار و هاوڵاتیانە یاخود ئەوانەی کە سەرنشینی فڕۆکەن دێنە هەرێمی کوردستان بکرێت لە ڕێگای ئەم کۆمپیوتەرە و ئەم دەرەجە حەرارییەیە کە بزاندرێ هەر کەسێک لێرە تێپەڕدەوی وەکو من دەبینن بەم شێوەیە ئێستا دکتۆر جان ئێستا من چۆنە تەندروستیەکە؟ سی و شەشە یعنی هەر کەسێک بێت حەرارەی زیاد بێتن لێکۆنە حەرارەی دەگیرێ دەرەجە حەرارەکەی پێت دەرێن ئۆن دێ دەڕوات باشە ئەمە یەکەم فلتەرتانە تەمەنە ما کارێکی ئاسان نییە وانە بەتاکیت بزنیایەوە دوم فلتەر سی دەبێت وەکو باسمان کردیان یەکەم فلتەر کە لێرە دێتێن بەو کامیرە حرارییانە پشکنینی بۆ دەکرێت پشکنینەکەش بۆ دڵنیا بوون لە دەرەجی حرارەکەیتی دەرەجی حرار کامیرەکانیش ئەو کامیرانە وا سیستەم کراوە کە لە پلی ٣٧ دەرەجە ٣٨ دەرەجە بەسەرەوە بیتن ئەلارم لێدداتن کەوا ئەوە حالەتێکی طەبیعی نیە بۆیە ئێمە ئەگەر کە بەناو پرۆسەکە دادەچی بەناو کامیرەکە ئەگەر دەرەجەی
حراري بشكنيني مشكلة نبو أو كاتب دفتر كارا كاينتر لير إما تسم فورمك مان هيا لير فردك ريتو وكا يكمش داخل دبي دواي كاميرا كا فورم که فرم چیزانی اریا ناو نشانی خو رقم تلفونی دنیسیتن یتر برو پروسکان یتر دسیتن کدسیتن خال به خال یعنی دواتر اگر لیر کوانش گری من او کاتی که پلی گرمی زور برز نبو دواتر دکری بزندرتن او نخوش که ناوی چی او شو نیچو بتاکید بر او فرم کلو پروداکت زانیار کان تی راه ها او زانیار نش کدسیتن دوای او که پشکنیش بو دکریتن دوای پشکنین یتر وک گوتمان که پشکنین دکریتن روز پاشتر یان که دوای 24 ساعت یان 48 ساعت نتیجه که درستی اگر پوزیتیو بود راست خو اگر دارین تا استاد چند کس اشکرا و که کورو حلگری کورونا یا خوی روشی تندرستی تا اما روشانه پشکنی کن دکین و گفت من او گشارنی که دیب باگشتی پشکنی نبود کرد اما تن لانی که چند کس دوز را و تا و تا و خرسن روشانه هیا اما روشانه مثلا روش ها بود دو پوزیتیو ها بود روش ها بود نبود ما ها بود هفته ایچی کامل هیچ پیز پوزیتیو نبود زوربه اوانه پوزیتیو نه چه ولاتا کود دینه کردستان دیار نین براستی چون اما که پشکنی نکان دکین راست ولاتا کانوش تک هم دیار دکین بلام اما زیادتر ترکیز اصلا ناو نشان و اوکی دکین براستی و ما گرینگ نیست که استاد بلاو ولی هم دینا بلاو براستی تو ولی لفلان ولاته لفلان ولاد نیست که هم ولاته کام بلاو بود باشه او ویروس گرایا تا استاد او دوزیتانه ول لفروکخانه اما لفروکخانه نخیر لبر اوی اما کبشکنی نکان دکریتن دوای بدوای اوی که دو روز دو نج زیادتر باز کرده کلم مختبر مرکزی بچن پروسه چی جاواستر پشکنی نکان بده کریتو او کاتی بدر کتو که دو نج وک اوی کارا گندرا و بزام لبروراتی گشتی تند سیل وزارت کپینس حالت گمان لیکراو هيا کوا کورونا نه ماشه همان حالت کان نشانه کان اوی کورونا گورا اوی بحث لري دکره بالضبط يعني حل نشانه کان زور به هر زور همان نشانه کان او او پروتوکول کپیتار سره دکره همان پروتوکول کپیشتر کتال له وزارت اندوسی له برابرات کی چی کا له خوش کان کان سره سره پیدکره همان پروسیجر لوانش جبه دکره ماشه من دمشتک به اوی برس بلم يعني گەشتێکی زۆر لە وڵاتی تورکیاوە ئێستا لە نێوان هەولێر و ئەستەنبوڵ ئەنقەرە یعنی بە تایبەت شارەکانی تورکیا هاتووچۆیەکی یەکجار زۆرەکە ئەستەنبوڵ و هەولێر گەشتێکی زۆر هەیە هەفتانە 16 گەشتی زۆر بە زۆر بۆ تورکیا لە هەولێرەوە هەیە دوای ئەو چ وڵاتێک دێت دوای تورکیا وڵاتی قەتەرە یعنی ئەویش 14 گەشتی هەیە لە هەفتانەدا بەڵام زۆرترین سەرنشین کە دێتە هەرێمی کوردستان دێتە هەولێر سەرنشینە لە تورکیاوە دێ پاش ئەو کە من جێگای سەرنجی من بوو گەشتێکی زۆری نێوان هەولێر و بەغدا هەیە ئەوانەی کە لە بەغداوە دێن پشکنینیان بۆ دەکرێت ئێستا کاتی ئێستا کە نەخێر پشکنینیان بۆ ناکرێتن بەس ئەمە خراپ نییە ئەوە ئیتر ئێمە چاوەڕی ڕێنماییەکان وزارەتی تەندروستی بەڕێوەبەری گشتی تەندروستی نەکە ئەگەر بڕیار دەربچێتن هەر کاتێک بڕیار دەربچێت ئێمەش پابەندین بە بڕیارەکان جێبەجێکردنی بڕیارەکان کە پشکنین بۆ هەموو گەشتیارێک بکرێت وەکو گوتم ئێستا هەرچی گەشتیار لە دەرەوەی وڵات دێتن ئەنتەرناشنالەکان هەر هەمووی پشکنین بۆ دەکرێتەوە ئەگەر فەسی پێ بیپێنێ هەر دووبارە فەسەکەی بۆ دەکرێتەوە بەڵام تاکو ئێستاکە لە عێراق بەفری دەکرێتن بەڵام ئینتیزاری و یعنی چاوەڕی ڕێنماییەکانی وزارەتی تەندروستی ئەگەر دەربچێت هەر ڕێنماییەک بنسبتی ناوخۆییەکانیش ئەمە ئیزراتیان لەگەڵ دەکەین باشە ئەوەی لە کوردستانە دکتۆر لێرە پشکنینی بۆ دەکرێت کە دەچێتە دەرەوە وانییە بەڵام ئەوانەی کە دێنە کوردستان پشکنینیان لەگەڵ خۆیان نایەنن پشکنینیە دێن بەس ما دێکانە دووبارە دەکەینەوە پشکنەکان یعنی تاکید لەسەر تاکید دەکەینەوە لەسەر فەحسەکان لەسەر فەحسەکان دەبێت دیسان دووبارە کاتەوە 24 کاژمێر ئێوە بەردەوام 24 کاژمێر دەکەن بەردەوام ئیش خۆمە دەکەین بەردەوام بەردەوام باشە بە بۆچوونی تۆ لەسەر بەغدا نەجەف چکۆ ئێمە گەشتی زۆرمان هەیە پشکنین بۆ ئەوانش بکرێ باشتر نییە یان لێرەوە ئەوان ناتوانن دەرباز بن بەڵێ پێشتر دەکرا پێشتر ئەو فەحسانە دەکرا لە بەغدا و بەسترا لە هەموو جێیەکان دەکرا بەس دوایە بە ڕێنمایی وەزارەتی ڕایانگرت پاشەوەی ئێستاکە دیسان دەیبی بیکەنیەوە پێویستە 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 پێا بیکەنیەوە پرسیاری زۆری هاوڵاتی هەیە سەبارەت بە دۆخی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بە تایبەت دوای ڕووداوەکەی ئەم دواییە فڕۆکەخانە چ زەرەرێکی بەرکەوتووە لەسەر کەرەنتینە بڵاوبوونەوەی ڤایرۆسی گۆڕاوی کۆرۆنا ئەرێ بەڕاست فڕۆکەخانە دادەخرێت داناخرێت خەڵکێکی زۆر ئەم پرسیارە دەکات زۆر زارش قسە لەسەر ئەوە دەکرێت کاسبکارانی کورد خەڵکی کوردستان نامە دەنێرن تەلەفۆن دەکەن دەڵێن کاکە ئەرێ بەڕاست بۆچی لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر کرێکاری بیانی زیاتر کار دەکات بە بەراورد لەگەڵ کرێکاری خۆمانە بۆچی ئێمە فڕۆکەخانە بەڕێوە نەبین کاک ئەحمەد بەڕێوەبەری گشتی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرە لەگەڵمانە کاک ئەحمەد سوپاس بۆ ئەو دەرفەتە
با جار لە زەرەر و زیانەکانی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێرەوە دەست پێ بکەین. بەڕاست هیچ زەرەر و زیانێک هەبووە دوای ڕووداوەکەی ئەم دوایە؟ دوای ڕووداوەکەی ئەم دوایە کە ڕوویدا لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر زەرەرەکەمان تەنها ئەوەندە بوو کە لە کاتژمێر دەی شەو تا دوازدەی نیوەڕۆ بۆ سپەینە فڕۆکەخانەمان داخست. بەڵام دوای وێ لەگەر هێڵە ئاسمانیەکان کۆبنەوەمان کرد توانیمان ئەو هێڵانەی کە لە بە ئەوەندە کاتژمێرێکە ناتوانێت بێنە فڕۆکەخانەی هەولێر تەعویزیان کردەوە لە بەشەوی داهاتوو فڕۆکەکانیان هێنا فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر و گەشتیاریان بردا. کەوای لە ڕووی بینا تەلار هیچ شتێک زەرەری جیانیش نەبوو. زەرەری جیانی وەکو فڕۆکەخانەی مەدەنی نەبووە. باشە. سەبارەت بە بڵاوبوونەوەی ڤایرۆسی گۆڕانی کۆرۆنا. قسەی زۆر خەڵکێک دەڵێ کاکە کەرەنتینە دەست پێ دەکات، فڕۆکەخانە دادەخرێت یاخود داناخرێت. بنسبت فڕۆکەخانە داخستنی فڕۆکەخانە لە ڕێگەی دەستەی فڕۆکەوانی عێراقی سڵتەی غەرام مەدەنی عێراقی بڕیار دەدرێتن ئایا فڕۆکەخانەکانی عێراقدا بخریاندا نەخرێتن. بەڵام تا ئەو ڕۆژ کە لە پەیوەندیدا بووین لە گەریان دوێنێ کۆبنەوەمان بوو لە گەریان لە ڕێگەی ئۆنلاینەوە، هەتا ئێستا هیچ ئەگەرەک نییە کە فڕۆکەخانەدا بخرێتن. و لە ناوەڕاست و باشووری عێراقیش کە کەرەنتینیان ئیعلان کردیە و کە کەرەنتینیان دەست پێکردیە فڕۆکەخانەکانی نەگرتیتەوە. باشە. رێوشوێنە تەندروستیەکانمان بەسەر کردەوە تا ڕادێک رێوشوێنی تەندروستی باش گیراوەتە بەر مرە کەڕازین یانی ئێستا مەترسیەک نییە لەوەی کە یعنی لەو فلتەرانە دەربچن کەس هەر گەشتیارێک دێتەوە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ئەگەر پشکنینی کۆرۆناش پێویتەن جارێکی دی پشکنینی بۆ دەکەینەوە و تا ئێستا توانیتمان بە پێی ستاندارتی نێودەوڵەتی ئەو پشکینانە ئەو فلتەرانە بکرێتن و هەتا ئێستا هیچ حالەتێکی نەخوازراوە ڕووی نەدایە لەو بابەتە. باشە. کاک ئەحمەد ئێوە ماوەیەکە دەست بەکاربوونە لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر حتمەن پرۆژەتان هەیە دەتانەوێت گۆڕانکاری لەنێو فڕۆکەخانەی بە پێی توانای خۆتان و ئەوی کە لە بەردەستانە بیکەین. بەشێک لە هاوڵاتیان دەڵێن کاکە ئێمە دەرچووی زانکۆی ئێمە یعنی تا ڕادەیەک بێکاری دەمانەوێت لە فڕۆکەخانە دابمەسرێین. هەندێک جار لەلایەن کۆمپانی بیانی و فڕۆکەخانەی بەڕێوە دەچێت. بیرتان لەوە کردوتەوە ئەتیمان لەسەر خەڵکی خۆمانە بکەن. سەبارەت بە کارکردنی کۆمپانیە بیانیەکان لە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر، نەک فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر، لە هەموو کۆمپانیادا هەموو فڕۆکەخانە نێودەوڵەتیەکان چەند کۆمپانیایەکی نێودەوڵەتی هەیە کە پێیان دەگوترێتن گراوند هاندلینگ سێرڤیس خزمەتگوزاری فڕۆکەوانی پێشکەش دەکاتن و ئەو کۆمپانیانە دەبێت لەلایەن ڕێکخراوی نێودەوڵەتی ئایەتە ئایکاو ئەپرۆڤ کرابن. ڕەزامەنی ئاسان نییە و نەخێر ئاسان نییە و ئەوە تەکنۆلۆجیا و عیلمێکی زۆر زۆرە و دوای دەست بەکاربوونم لە جەنابی سەرۆکی حکومەت فرمانی دەرکرد کە 150 کارمەندی ئەو کۆمپانیانە لە بۆ مدەی 3 ساڵی بکرێنە کارمەندی خۆمان. باشە. کەوایە لەمە دووە؟ ئیش لەسەر ئەمە دەکەن؟ بەرێ دەستمان پێ کردیەوە لەگەر کۆمپانیایەکانی کە بیانیەکانی کار دەکەن لەناو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر بە شێوەیەکی فەرمی لە گەریان دانیشین و کۆبنەوەمان کردیەوە فەرمیش ئاگادارمان کردینەوە لەو خۆشمان چاودێر دەبین لەسەر ئەو بابەتە کە 150 کارمەندەکانیان لە بۆ مدەی 3 ساڵی دەبی کارمەندی خۆماڵی بیتن و پلانی شەرت و مەرسی شەرت و مەرسی یعنی ئەوانەی کە سبەینی گەنجێکە تەخەڕوس دەکات لەوانەیە زۆربەی بەشەکان سبەینی سیڤی بنێرن بۆ ئێوە. بەڵام ئێوە چێتان ئەو مەرجانی کە کۆمپانیە نێودەوڵەتیەکان کە کار دەکەن لە فڕۆکەخانە کە داوایان لە ئێمە کرد کە لە گەریان دانیشتن کە داوایان کرد مەرجە ئەو کارمەندە نەزمانی ئینگلیزی بزانن. ئینگلیزی دەبێت بزانێتن. مەرجە. بڕوانامە لە کۆمپانیە نێودەوڵەتیەکان زۆر بە هەند وەرناگیرێتن. شارەزایی ئیشکردن بە زمانی ئینگلیزی بە تایبەتی لە فڕۆکەخانە بە هەند وەردەگیرێتن. چونکە بۆ نمونەوە سیستەمەکی نێودەوڵەتیە. ئەو سیستەمە نێودەوڵەتی ئەگەر زمانی ئینگلیزی نەزانیتن ناتانی ئەو کۆدانە بەکاربینیتن. لەم بە دووادا چوونە بۆمان دەردەکەوێت کە دۆخی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر ئارامە. ئەو دەنگۆیانش کە هەیە لەبارەی داخستنی فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لەبارەی ئەگەری بڵاوبوونەوەی ڤایرۆسی نوێی کۆرۆنا ئەمە دوورە لە ڕاستی تاوەکو ئێستا هیچ بڕیارێکی لەم شێوەیە نییە دەرگاکانی فڕۆکەخانە کراوە دەبێت. سەبارەت بە کرێکارانی بیانیش بە پێی بڕیارێکی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بۆ لە مەودووە دەبێت لە 150 کرێکارانی ئەو فڕۆکەخانەیە خەڵکی کوردستان بێت. شەرت و مەرجی دامەزراندنی خەڵکی خۆمان بۆتە ئەمرێکی واقع چونکە ئەمە فەرمانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانە. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە. بەخواتان دەست پێبێت.